لایەنن پەیوەندیدارن شەڕی سووری لە ئەڵمانیا لەسەر ئاگربەستی ڕێدکەون. ئەندامەکە کۆنگرسی ئەمریکی داخوازە پشتەوانیکردنا پێشمەرگەیان دکا. و خەڵکی کەرکووکی ئالیکاریان دراوی ژە هەولێر و بەغدایە دخوازن. بەڕێز و سڵاوین گەرم جارێکەدی بخێرهاتن تەماشاکردنا کورد کۆنەکشن هەموو ڕۆژانێکی هەینی و سێشەموان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە دەکرێت و لە کەناڵی NRTەوە ڕاستە و خۆ پەخش دەکرێت. هێزن ڕکابەریا سووری و کوردان لێ دەڤەرە عەفرینە دەست بەسەر فڕۆکخانە مەنغ یا لەشکەری سووری داگرتیا. هێزن هەفبەشین سووریا دموکرات شەڕوانی سووریا دموکرات و جەیش ئەلسوار دۆ پێنجشەمبۆی دەست بەسەروەی فڕۆکخانە 15 کیلومتران لە ڕۆژهەڵاتە عەفرینێدا گرتیا. پەیامنێرا دەنگی ئەمریکا ئەمینە مەست و دۆخۆ گەهاند فڕۆکخانێ یا باژارۆکی مەنغ و دەبێژە لە گۆڕا بەلگا و نویسینە لەوەر هاتینە دیتن چەکدارین بەرای ئەنوسرا و کۆمەڵە ئەحرار شام ئەو دەڤەر کۆنتڕۆل کردبوو. لە گۆڕا پەیامنێرا مە گۆڕن بە کۆمەڵ لە دۆروبەرێن فڕۆکخانێ و بناوی ئەلقەمیەتی ناسکردن هاتنە دیتن و باژارۆک بەری چەند ڕۆژان هاتبوو ڕزگارکردن. وتوێژی نێونەتەوەیی سەبارەت بە چۆنێتی خێراکردنی کۆتایی هێنان بە قەیرانەکانی دەوڵەتی ئیسلامی و سووریا ڕۆژی پێنجشەممە لە میۆنەخ دەستی پێکرد. نزیکەی 20 وڵات و کۆمەڵە بەشدارن لەم وتوێژانەدا لەوانە یەکێتی ئەوروپا و کۆمکاری عەرەب. خالد فتاح لەم راپۆرتەدا باس لە وردەکاریەکانی ئەم کۆبوونەوەیە دەکات. وڵاتên yekgertiyên Amerîka digel Pîter ji dehan welatên dî li kombûna parastina Mûnix li ser rêkeftineka agirbesta şerê navxuyê Sûriya qaîl bûn digel hewlên zîndîkirina Delatî Rûs a Dewleta Îslamiya Daişê. Wezîrê Berevaniya Amerîka piştrast kir ku welatê wî amade ye bi zavên xurtir bi hevkariyeka mezintir bersîngê Daişê bigiret. Armanca êkî wêrankirina girên penceşêra Daişê ye li Sûriya û Iraqê û ji navbirina wan û parastina welatên me û bicêkirina vê armancê divê em tîrên xwe arasteyî Mosul û Riqqa bikeyin. Hevdem digel kombûnên NATO wezîrên derve yên komela piştevaniya nêfnetewê bû Sûriya qaîl bûn li ser kiryareka lezgîn û berfireh bû gihandina alîkariyên mirovaniyên dem û dest û her wesa li ser pêşniyazeka Rûsya bû agirbesteka demî rêkeftin ku hêrişên leşkerê Sûriye bi piştevaniya xurûkên Rûsî hezaran Sûrî naçarkirin berew tixîbê Tirkiye birevin. Em rêkeftin ser agirbestê û ragirtina kiryarên tund û tîjê li demê yek heftiyê. Ev hêvî ye lê gereke hemû alîkarekê lezgîn bikin bû bicêkirina vê hewldanê. و اول سر همو آلیان تیتا بجهکرین جبلی داعش و جبهة النصرة. لآلیا خواه وزیر دروی روسیا هفرا بو کو روشا مروانی لسوریا برو خرابتر و دچت ود بهشتن گرک اوبسیسیون سوری پیگرین خوب بجه بکد. وکو هندزان لدمیوان چند مهان جدانوستاندن آن اشکرا بو چه آلی بیت آرمانچ کرن. و از بشراز دکم افر کفتنا پینگاوکا گرنگه با هفکاری لسر پرسن سیاسی و مروانی. هرچند دیپلماتین ایکتیا اروپا باور دکن کو گیرو کرنا آگربسته بودم چند هفتیان و درفت بتا روسیا و لشکر حکومت سوریه آرمانج خوب به کنترل کرنا حلب بجه بکن لگش بین بون لسر هلویستن یک گرتی. ما پیگریکا درست هیا ببریارن جوات اولکاری ین مهاد وانزده لطاقی کرنا درست ولی سر بجه کرنا ریکفنا ایرو بید. از گشبینم جا انجام هف بشک که همو یگرتی بون و پیگریا خواه ببریاران دیار کرن. کومبونا پاراستنا میون خو اجندن ولاتن تبلی پرسا سوریه بون یک ناگرن لی همو آلی هفران لسر پرسا کوجبریه و پنابران و قائل بون لسر زیده کرنا بزاب ناتو بورا گرتنا کوجبریه بو اوروپا جریا دریا یاسپی و دریا ایجا پشتی گفن ترکیه به وکرنا تخیبی برو اوروپا. خالد فتاح دنگ امریکا. و ئەندامەکە کۆنگرسی ئەمریکی داخوازی دکە حکوومەتە سەرۆک ئۆباما ئالیکاریە پێشمەرگەیەن هەرێما کوردستانی بکە هەتا دشەڕێ دژی داعشدا بەهێز بن و سەرکەتی بن کار بەدەستن هەرێما کوردستانی دەبێژن ئەف مژار دێ دەستگەین حکوومەتەدا تێگوت و بێشکردن لێ نزانن چاوە و کەنگی دێ ببا ڕاستی کامێرایە کورد کۆنەکشن لە کۆنگرسی بوو. ئەنداما کۆماریە کۆنگرسی یا ویلایەتە فلۆریدا ئەلیانە ڕۆس لەیتنن لە هۆڵا جواتە نوێنەران داخوازە پشتەوانیکردنا پێشمەرگەیەن هەرێما کوردستانی کرد چونکو بگوتنە ئەوێ دەوێت ئالیکاریە زێدەتر هەبە
ji bo dostên Amerîka di şerê Komala Dewleta İslamî Daesh da. The Peshmerga have already proven to be one of the most capable forces on the battlefield. پێشمەرگەیە نیشان دایە و یەکە ji hêzin bişiyan li meydana şerî û divê piştrast bîn ew bihêzin û çekê baş heye bo şerê nehêlana Daesh. Pêşmerge berdewam vî şerî dikin. Herçende ev çend mehin wan mûçe wernegirtîne û bê piştevanîne û ew bi çek û dezgehên qels şer dikin. Wan pêdivî bi piştevaniya me heye û divê em pêdiviyên wan dabîn bikin da ku di vî şerî de serkeftî bin. نوێنەراتیە حکومەتە هەرێما کوردستانی دەبێژتن لە ڤیدەمی حکومەتەوان PTV بە ئالیکاریە دراوی و چەکان هەیە ji بۆ ڕاوستاندنا داعش بەری پشتەوانیا سیاسیە ئەمریکیان. کۆنگرسمانی دهننا ئەم قوانرت بەیرین سەر مەوزوعێدە بەس هەنگاو بە هەنگاو یعنی ستەپ بای ستەپ مەدوێم تەرکیزت سەر تشتێ ئەوێ نەها گەلک ژمەرە لازم ئەڤە مەدوێ ئەمریکا هاوکاریە ئابووری کوردستانی بکە و خاستنەی پێشمەرگە. نەبەس ئەف ئەنداما کۆنگرسی بەلکو کاربدەستین حکومەتە سەرۆک ئۆبامەژی پێناسینێ دکن و پێشمەرگەین هەرێمێ PTV بە ئالیکاری هەیە هەتا سەرکەفتی بن di şerê Daişda. Hinartiyê taybetê Serok Obama ji bo hevbendiya şerê Daeş encamên seredana xwe ya herêmê ji bo komîteya karûbarên derve ya civata nûneran re hevpar kir. Peshmerga salaries are about $50 million a month. ji bo mûçeyên pêşmergên herêma Kurdistanê heyvê 5 milyon têne xwestin û em ê hemû giraniyê danin servê mijarê bi giştî û gel Banka Cîhanî û Sindoqa Diraviya Cîhanî û saziyên din yên diravî biaxivin. Lê pêwîstiya pêşmergeyan bi her tiştî heye da ku di kempêna Mosulda serkevin. Ne ew endamên kongresiyê piştevaniya Kurda dikin û ne karbidestên Kurd jî nabêjin ka hikûmeta Serok Obama dêwê alîkariya PTV bidet Kurdan yan na û eger bide dê çawa û kengî be. ئەو حەزرن هاریکاریە مە بکەن بەس هەتا نەها دزانینێ چاواکەنە وێجن هەڵ وی کۆناغی دەنا نێڤ خودە ئەم زانن نێڤ حکوومەتە ئەمریکادا و کۆنگرەسجیدا نها مناقەشە هەنا ئەمێ چاوە هاریکاریە کورداکەنە وێجە پرەیامە تشتێک پەیدات بێ خاستەنش پێشمەرگەرە بەس ئێ چاوا بێتە چەند بێتە هەتا نەهام وی نزانین. The brave men and women of the Peshmerga and Eger çî gotara pêşdeqeya endama kongresî Eliana Rozleytnin pitir sembolîk bû ji ber ku jimare gelek kêm ya endaman li holê bûn lê ew tomarek bi nerxa dê di erşîfa kongresê da bimîne. Thank you, Mr. Speaker, for the time. Gentlewoman's time has expired. The chair recognizes. NRT, Kurdistan's #1 news channel. قەیرانی دارایی و ئابووری کاریگەری نەرێنی هەیە بەسەر شاری کەرکووکی دەوڵەمەند بەنەوت. لەو راپۆرتەدا کە دڵشاد ئەنوەر پەیامنەری دەنگی ئەمریکا بۆی ناردوین دانیشتوانی شارەکە داوا لە بەغدا و هەولێریش دەکەن تا کۆمەکی دارایی دانیشتوانی کەرکووک بکرێت. دانیشتوانی شاری کەرکووکی دەوڵەمەند بە سامانی سروشتی کە لە ڕووی ئابووریەوە لە دۆخێکی باش دانین وەکو خۆیان ئاماژەی بۆ دەکەن لە نێوان بەرداشی بەغدا و هەرێمی کوردستاندا گیریان خواردووە و داوا لە هەردوو لا دەکەن بۆ چارەسەرکردنی کێشەکانی شارەکە پێک بێن. داواکارین لە حکوومەتی هەرێمی کوردستان کە بە هانای ئەم خەڵکەوە بێ بۆ خەڵک لە ژێر فشارایە لە ژێر قەیرانی داراییایە خەڵک بێ ئیشە بێ کەسابەتە. پێشتر ناوچەکانی ڕۆژەڵات و باشووری کەرکووک لە ژێر کۆنتڕۆڵی سوپای عێراقدا بوو بەڵام هاتنی داعش سوپای عێراقی لە ناوچەکە هەڵوەراند و پێشمەرگە چووە ناوچەکە و لە ئێستادا ئەمنیەتی کەرکووک لەلایەن پێشمەرگەوە دەپارێزرێت. يعني مو مثل بعض المحافظات كركوك
وەکو پارێزگاکانی تر نییە. داعش 20 کیلومتر لە سنوورەکانمانەوە دوورە. خەندەق باشترین کارە کە بۆ پارێزگاریکردن لە خەڵکی کەرکووک کراوە. بە کورد و عەرەب و تورکمانەوە ئێمە براین. من تورکمان برامە، کورد باوکمە و جیاوازی نییە. پێشمەرگە کە ئەرکی پاراستنی کەرکووک و زۆر ناوچەیتری گرتووەتە ئەستۆ لە ڕووی داراییەوە لە دۆخێکی خراپدایە کە محەممەد یەکێکە لەو پێشمەرگانەی لە پاڵ کارەکەیدا بۆ پەیداکردنی بژێوی ژیانی بە ناچاری کاری پینەدۆزی دەکات. وەڵی لە عەبادی داواکەمەوە بەس ئەو مەعاشە بنێرێ ڕەجای خوای لێکم خۆ منش وەکاکە ئەو جوندەی عراقی ئەوە تا منش وەک ئەوە دیفاعەکەمەوە ئێمە نەبێ کەرکووک سەیداعی تای نەبوو پێم عیبە بلێمەوەندە مەعاش خۆ منش کاکە پێشمەرگەی داماوە چی بکە. بەشێک لە دانیشتوانی کەرکووکیش لە خەمی ئەمنیەتی ناوچەکەیاندا بەخوا لە ماڵ 6 مەخزنمەیە هەر بڵێ ئەوەتە لێرێ ئەوە هەموویە بە سموو ئامادەم بە ناوی خوا بەڕاستی بە دڵ پێتەڵم نابە شتێک من کوردم و ئاوارەشم تەرحیلی هەولێر بوومە ئێستا ئەوە مدەتێک هاتوومەتەوە ئێرە حەوت کچمەیە بەخوا خەڵکیم کەرکووکەم دەستی عەرزم نییەوە پێت بڵێم من بەس لەو خۆیان ترسم بەخوا ئێستا ئامادەم حزب پێم بڵێ پارتی بێکەتی بە بڵێ خۆت ئامادەکە کوردی ئەڵم یاڵڵا. پێکاتەکانی کەرکووک پێکەوە دەژین و خۆیان دەڵێن سیاسیەکان ناکۆکی لە نێوانیاندا دروست نەکەن. شکر بۆ خوا کەرکووک هێورە. کەرکووک پارێزگایەکی جیاوازە لە پارێزگاکانی تر کە هەموو پێکاتەکانی کورد و عەرەب و تورکمانی تێدایە. چارەنووسی شاری کەرکووک لە ئێستادا بە هەڵپەسێردراوی ماوەتەوە. هەرێم بە بەشێک لە هەرێم و بەغداش بە عێراقی بچووک ناوی دەبات و بەشێکی تریش داوای بە هەرێمکردنی دەکەن. دڵشادەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک. لە نێوەندی ئەم ئاڵۆزی و گەرمە و کێشانەی ڕۆژەڵاتی ناوەڕاستدا کورد لە کوێی گۆڕانکاریەکاندا دەبێ. لە دەمێکدا زۆرێک لە چاودێر باس لە گۆڕانکاری ژیۆپۆلۆتیکی ناوچەکە دەکەن. یەکێ لە پرسیارە سەرەکیەکانەوەیە ئایا کورد دەتوانێت هەڕەشە و مەترسیەکانی دەوڵەتی ئیسلامی بنەبڕ بکە بەبێ کۆمەک و یارمەتی وڵاتانی تر. کورد کۆنەکشنی ئەمڕۆ میوانداری فەرهاد فەلاحی چالاکوانی سیڤیلی و سیاسی دەکات. کاکفەرهاد زۆر خۆشهاتی. با سەرەتا لە پرسیارێکەوە سەبارەت بە دەوڵەتی ئیسلامی دەست پێ بکەم. ئەلبەتە ئەمە لەسەر ئاستی گیان بە ڕێکخراوێکی تێرۆریستی ناسراوە، بەڵام لە پێناسەدا هەست دەکرێت کە جیاوازیەکەیە بۆ ئەم ڕێکخراوە تێرۆریستیە. ئەو جیاوازیە چۆن؟ کاک بەڵێن لە دەستپێکی دروستبوونی داعش هەندێک لایەن هەوڵیاندا کە ناسنامە یا مانیفستێکی تایبەت ڕەچاو بکەن بۆ داعش، بەڵام لە ڕاستیدا داعش ئەو هێزە نییە کە بتوانێت لە خاوەنی ناسنامەیەکی تایبەت بێت. داعش هەر ساتۆ جارێک بەخواستی یەکێک لە زلهێزەکانی ناوچە و جەهەند جموجوڵ دەکات. هەر لەم بابەتەیشدا ئەبینین کە داعشێک کە دروست ئەبێت ڕوو لە شام بکات و دەسەڵاتی شیعی عەلەوی ئەسەد بڕۆخێنێ لە ناوکاودا و لە کورتترین کاتدا هەموو هێزی خۆی ڕوانەی ڕۆژاوای کوردستان ئەکات و دژ بەگەلی کورد لە ڕۆژاوای کوردستان شەڕەکانی دەست پێ ئەکا. بۆ بەردەوامکردنی ئەم شەڕەیج داعش پێویستی بە چەک و تەقەمەنی هەیە و بە لە نەزەرگرتنی بارودۆخی عێراق لە سەردەمی دەسەڵاتی نووری ئەلمالکی و زەخت و زۆرێک کە دەسەڵاتی نووری مالکی لە گەلی سونە لە وڵاتی دەیکرد، داعش توانی نیگای خۆی بگۆڕێت و ڕوو لە عێراق بکات، ڕوو لە عێراقێک کە ئەبینین لە دوای کشانەوەی هێزەکانی ئەمریکا و جێهێشتنی ئەو هەموو چەکوچۆڵە لە مووسڵ و بوونی یەکێک لە ئەرکانەکانی سوپای عێراق، یەکێک لە بەهێزترین ئەرکانەکانی سوپای لە عێراق، باشترین دەرفەتەدا بە داعش بۆ ئەوەی کە هێرش بکات و غەنیمەتێکی ئاوا بەدەست بهێنێت. ئێستا ئەلبەتە زۆرێک لە چاودێر باز لە گۆڕانکاری دەکەن لە نەخشەی سیاسی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. هەر ئەم ڕێکخراوەی دەوڵەتی ئیسلامی ئەبوو بەکر بەغدادی فاکتەرە بۆ ئەو گۆڕانکاریانە یاخو فاکتەری تریشان؟ نە، بەڕاستی داعش یەکێکە لەو فاکتەرانە، بەڵام ئەبێ ئەوە لە بەرچاو بگرین لە
پێش سەرهەڵدانی داعش بەهاری عەرەبی دەستی پێکرد لە باکووری ئەفریقا و پێش بەهاری عەرەبی کورد بە نزیکبوونەوەی هێزەکانی ڕۆژاوا وەکو ئەمریکا وەکو وڵاتانی ئەوروپایی لە ناوچەکە کورد بەو ئاستە گەیشت بوو کە داوای مافەکانی خۆی بکە داکۆکی لە مافەکانی خۆی بکە لە ناوچەکە هەروە کە بینی حکوومەتی هەرێم لە باشووری کوردستان لە بواری ئابووری لەو ساڵانە بە ئاستێک ئەگات کە ئەوێ سربەخۆیی ڕابگەێنێ و داوای مافەکانی خۆی بکە بەڕاستی باشە بەڕای جەناب ئەو بیرکردنەوەی لەسەر بەخۆیی هەر ئەمە کە بووە هۆکاری ئەوەی دەوڵەتی ئیسلامی هێرش بکاتە سەر کورد ئەتوانێت ئەو بەشە بێت ئەتوانێت بەڕاستی هۆکارێک بێت سربەخۆیی کورد هۆکارێک بێ بۆ هێرشەکانی داعش چۆن ئەمە گەڕێتەوە بۆ سیاسەتی زلهێزەکان لە ناوچەکە وەکو تورکیا سعودیە و ئێران کە نایان هەوێ کورد مافەکانی خۆی دەستەبەر بکە بەڕاستی و هەموو کەرەستەیەک بەکارەهێنن بۆ لەناوبردنی ئەم دەستکەوتە ئەم سێ وڵاتی کە ئاماژە و پێکردن ینی دیپلۆماسیەتی کوردی نەیتوانیەوە متمانە لەلای ئەو سێ وڵاتە دروست کا کە کورد دەبێتە دەوڵەتێکی ئاشتی خواست دەوڵەتێک دەبێتە مای سەقامگیری لە ناوچەکەدا نەک ئەوەی کە ئەوان ترسیانی هەیە بەڕاستی زانین چۆنەکاک بەڵێن ئەم زلهێزانە لە ناوچەکەدا بە دوای سەقامگیریدا نین هەموو ئەم زلهێزانە لە ناوچەکەدا کێشەی کوردیان هەیە و لەگەڵ کورددا برایەتی و دۆستایەتیەکی ئاوایان ناوێ ئەوان سوور ئەزانن کە بوونی دەوڵەتی کوردی لە ناوچەکە ئەتوانێت بە هەموو شێوەیەک دموکراسی لە ڕۆژهەڵاتی ناوینە دابین بکە لەبەر ئەوەیە کە ئەوان ناتوانن بە مافەکانی خۆیان بگێن و لە بەرامبەر هەموو دەستکەوتێکی گەلی کووردا هێرشەکە لەسەرم گەلە لە ڕۆژاوای کوردستان و هەروەها لە باشووری شەڕی دژی تونڕەوانی دەوڵەتی ئیسلامی هەیە پێ دوایە جیاوازیەک لە ڕوانی ناهەبێ لەسەر ئەم شەڕە جیاوازیەک لە نێوان باشوور و ڕۆژاوادا بۆ دژایەتیکردنی داعش لە دژایەتیکردنی داعشدا هەردووکیان وابزانم هەردووک هێز لە ڕۆژاوای کوردستان و لە باشووری کوردستان یەکدەنگ و یەکهەڵوێستن بەڵام لە بەدەستهێنانی مافەکانیان وابزانن ڕوانگەی جیاوازیان هەیە و ئەتوانن بەوە چاوی لێ بکەین کە حکوومەتی هەرێمی کوردستان لە دوای ڕۆخانی سەدام بە شێوەیەکی تر چاو لە دەسەڵاتی کوردی ئەکا لە ناوچەکە ڕۆژاوای کوردستان کە بە دەستپێکی ڕاپەڕینی گەلان لە سووریا خۆی بە ڕێخستن ئەکا خۆی نیشانەدات و خۆی دەرەخات و لە دروستبوونی داعشدا ئەم شتە زۆر بەرچاو ئەبێ ئەو هێزەیە کە ئەتوانێت خاوەنداریەتی لە مافەکانی گەلی خۆی بکە لەو بەشەی لە وڵات و ئەمە ئەتوانێت ئەو جیاوازیە بێت لە نێوان ئەو دوو جەمسەرەدا لەگەڵ هەموو ئەمانی کە باسمان کرد بەڵام هێشتا گلە و گازەندەش هەیە سەبارەت بەو پشتیوانیانی کۆمەلگای نەونەتەوەی بۆ کورد دابینی دەکا پرسیارەکە لەوەدایە کاک فەرهاد ئایا کورد بەبێ هەبوونی پشتیوانیەکی تەواو دەتوانێت کۆتایی بە مەترسیەکانی داعش بێنێ نە بەڕاستی ناتوانێت هەتا ئێستایج لە ئەم شەڕە لەسەر کورد زۆر کەوتووە چاو لێ بکەن لە ناوچەکەدا کورد بە ملیۆنان کورد چە لە ڕۆژاوا چە لە باشووری کوردستان دەربەدەر و ئاوارە بوون چەک و تەقەمەنی پێویست لە بەرامبەر ئەو چەک و تەقەمەنیەی کە داعش لە دەستی هەیە و شەڕی پێئەکا لە دەستی کوردانیە لەلایەن هیچ هێزێکی کوردیەوە و ئەمە بەڕاستی پێویستی بە یارمەتی نێودەوڵەتی هەیە کە بتوانن ئەم شەڕە بەردەوام بکەن و لەسەری بوەستن دوا پرسیارم بەڵام زۆر بە کورتی وەڵام بدەیتەوە دەوڵەتی ئیسلامی هەتا ئێستا بۆتە مەترسی لەسەر کورد لە ڕۆژهەڵات یاننا بۆ نابەڵێ مەترسی هەیە بەڕاستی چاو لێکەن ڕێخستنە نهێنیەکانی داعش وەکو سەلەفیەکان لە ڕۆژهەڵاتی کوردستان بەردەوام و پێش لە دروستبوونی داعشیش ئەکتیڤ بوون بەڕاستی و کاریان کردەوە ئەبینین کە بە دروستبوونی داعش هەنێک لەم هێزە سەلەفیانن ڕوو لە داعشەکەن و خۆیان لەوێدا ئەبینەوە کاک فەرهاد زۆر سپاست دەکەم زۆر سپاست دەکەم
فەرهاد فەلاحی چالاکوانی سیڤل و سیاسی میوانی کورد کۆنێکشن بوو. وا دەچێت بۆ 6 مانگ لاوانی کورد لە تورکیا دەستیان کردووە بە هەڵکەندنی خەندەق لە شەقامەکانی شارۆچکەکانی ناوچە کوردنشینەکانی تورکیادا. وەک دەگوترێ لە پاش هەڵکەندنی ئەم خەندەقانە هێزە ئاسایشیەکانی تورکیا دەستیان بە هێرشکردن کردووە. مستەفا ئاجار لە راپۆرتەکەیدا دەڵێ خەڵک هەن لەو بڕوایەدان بەوەی ئەم خەندەق لێدانانەوە بوونەتە ئامانجی هێرشەکانی هێزە ئاسایشیەکانی تورکیا. Venêzê şeş mehe rewşek gelek alos li Tirkiye bi taybetî li Herêmê Kurda heye. Di vê rewşa awarte de Xurtên Kurd dest pê kolana xendeka kirin li kolanê Herêmê Kurdan û ew dibêjin em parastina gelê xwe dikin. Lê belê pisporên siyasî dibêjin ev xendek jiyana sivîlan dike xeterê de. Çinku devleta Tirk va xendeka dike hêcet û êrişa li ser Herêmê dike. Vê hefteyê parlamenterê HDP Osman Baydemir û Hişyar Özsoy bû hevdîtina serdana Washingtonê kirin û bi civaka Kurd re konferansek pêkanî û pirsên rûnişvanên konferansê bersivan. Birêz Baydemir dibêje devleta Tirk tir rê nehêliştê şmere. Ev faşîzm em vî faşîzmê nebînin em bibêjin çima barîqatê. Bu xwedê barîqat wê hebin wê ji naşin wajê. Ez vê eşkereş bêjim. Niha ku em bêjin li Cizîrê li Silopiyê keko, wallah ku em bêjin Silopiyê Cizîr çû bu xwedê wê deverê dînin. Aynı tiştê serê o derê dîje. Evet, maxabın. Xwazîka ji dest me batana me niha jî em singa xwe dikin mertal da ku bira nenûka yek însanekî me li kevir neke. Lê mixabin bi vî rengê here wê berdewam. Heyeteke AKP ve heftiya Borî bu hevdîtina serdana Washingtonê kirin û pirsên rojnamavana bersivandin. Parlamenterê AKP'yê Mêrdînê Orhan Miroğlu di hevpeyvîna xwe de got gelê Kurd piştgiriya ve xendeka nakin. Yani hendeklerin kapatılmadığı bir tekerin olmaması. Pêwîst ku cihên hendek nehatî girtin nemîne. Kêm jî be em dizanin hendek li hin de deran hatiye kolîn, belê nevek Cizîrê û Niseybînê. Em tedbîra hilgirîn da ku rewş xerab nebe. Em baş dizanin ku gelê Herêmê piştgiriya wan hendeka nakin û helwesta xwe jî bi koçberiyê diyar dikin. Kesên ku piştgiriya PKK jî dikin û zarokê wan di nav PKK de ne li dijî hendekan in. Piştî kolana xendekan û êrişên hêzên Tirk gelek kesên xwecihî cihwarê xwe berdin û koçber bûne. Gorê Komeleya Koçberiya Tirkiye heta niha zîdetirî 300,000 kesa cihwarê xwe berdin û koçber bûne. Çavdarên Herêmê dibêjin ev xendek gelê Kurd dikin armanca hêzên Tirk. Ez hin ji ber PKK'ye direvim, ez hin ji ber dewletê direvim. PKK hat ber devê deriyê me de mayî xistinê û dewletê jî hatin teqandin. Zan hatin teqandin mala mixaniyê me olduğu gibi quruniştî. Parlamenterê HDP Hişyar Özsoy dibêje divê çareseriya va xendekan bi rê û müzakere bêdîtin. Hûn dikarin rexneya li ser xendeka bînin ziman lê hevûka siyaseta xendeka ne hevûkek rast e. Wek HDP em nikarin garantî bidin wan xurtan eger ew xendeka pir bikin nahêne kuştin. Devleta Tirk dibêje heta xendek hene êrişê me nê berdewam bin. Li aliyên din ji HDP dibêje sedeman va êrişên dijwar nexendekin. Lê belê gorê şîrovekaran ev xendek sivîlan dikin armanca devletê. Mustafa Acar, Dengê Amerîka. Cotiyarên deşta neynewa dibêjin piştî Daeş deşt bi ser Mosulê de girtî li 2014 berhemên wan yên çandinî kêm bûne. Peyamînê Dengê Amerîka Kawa Omer Seredan hat çend zeviyên çandinî li wan deveran kiriye ku li jêr destê Kurdan de ne. Bêguman nûke beşekê deşta Mosul destê çekdarên Daeş daye û beşek destê hêzên pêşmergeyê daye. Belê ev deşter bi derametê çandinê gelek ya dewlemend e. Mîna germ û cih û zeytûn û keskatî. Fafelah wê terektereyînê hemû dirav jotka. Wê hemû suk sewda kir kimyawî kîsir niha 5,000 dinariye Erdunî niha 6,000 dinariye kîsê besê kimyawî. Ve par ziraayê derê damaye goyên neynewa. همون حسون نفته بونو ابو خودی که تشتگینه تا هوای هنوکی شیل ماله که تشتگینه زبلیوان يعني وقت داعش بري بشغل ما انتاجي بحبو يعني انتاجي خياري بو بغدونسي بو بامي بون انتاجي قلقي باش وقت داعش الموصل داي انتاجي ضعيف بو شي حكومتها هريمه كردستاني نابر بخبو يعني شر سنغري بو قوانغوتي مستعد بو يعني هاريكاريا ما بقى بس يعني مستعد بو هاريكاريا ما بقاش برد دشمني نيتا نعمة
نوكا أف كلند إيرانية أف باجرش إيرانية فلفل إيرانية أف تركينا فواكه عندها هي تركيا وكي تفاح سيوا ودي إيرانينا سروکی ایکتیا جوتیارن لقا موصل و صابو دنگ امریکا دیار کرد که اگر لاینن پیوندی دار ریگریه لدرامت بیانی بگرن که نهتد ناف بازارن هرمه دا ده برهمه که ایک جار زور لدشت موصل در کوید. هکر پیتردان جوتیاری مهبید و هاری کاریا جوتیاری هبید و دعما جوتیاری هبید من باوریای اف دورا دشتا میسل گلکا دولمنده ابکار جوتیاری و همیشه و هر پلارا دبیجین آجلی و جوتیاریت خداندار آن جوتیاریت برهمی نزم بیجنی شینکاتی و او برهمی نزمه یه دیجک داره شوله آجلی و شوله داری یعنی هکر پیتردان هبید من قناعته های دی گلک فایده و زور بید هوکارن لاوازیا برهمه چاندن لدشتا موصل ود گریده چند اگر اکن سرکی هاتنا چکدارن داعش بو سرباجار موصله او کنترول کرنا بشک اوی دشته دیسان کیمیا پیتردان به جوتیارن دشتا موصل جبال حکمتا ناوندی ویا هرمه و هر وسا هاتنا درامت چاندن بیانی بو ناو بازارن هرما کردستانه کاوا عمر دنگ امریکا دشتا موصل لەگەڵ هیوایی تەندروستێکی باش بۆ هەمووان بە پێی توێژینەوەیەکی نوێی زانستی کە لە لەندەن کراوە هەندێک بەکتریا لە ناو ڕیشی پیاواندا دروست دەبن وەک هەرێز خەندان لە راپۆرتەکەیدا باسی دەکا ئەم جۆرە بەکتریایە دەتوانرێت وەک ئەنتیبایۆتیک بەکار بهێنرێت و ئەمەش بە دۆزینەوەیەکی گرنگی نوێی زانستی دادەنرێت. گلک بکارانینا درمان انتیبیوتیکا بو نخوشی نپیدوی دبه اگر زیده بونا گوهرینا د بکتریا دا او بکتری جی به هز دبن او انتیبیوتیک ایدی فایده و ناکد د انجام دا هندک نخوشین وک کلبونا گرسیسکه او کلبونا سینگی او ین لبره به حسانی به انتیبیوتیک دهاتن چاره سر کرن نها دبن نخوشین کجر د تستکانو دا لبریتانیا خویا کر رها زیده یا ظلامان گلک جور بکتریا چدکه که همی جوان دخازن ساق بمینن هندک جوان ماده کی چدکن که تایبتمندی انتیبیوتیک له جرهن 20 کسان امکارین هری کم صد جوران جیو در بکن جوانا 25 صد انتیبیوتیکن ملدج میکروبن هی بکار آنین سنیالا باشو و چالاکی دامه افلی کولینه لزانینگه ها لندنه ها تکرن جبر کو میدیا بحث دکر که رها ظلامان پتر بکتری هنه جتوالیته و هنده جی چند مشتومر چکرن لسر رها زیده یا ظلامان که اوچتکی باش آن خرابه جبو ساخلمی وان مدخواست ام تکز بکن که اف راستیه که ام دکارین هر بلگه که لسرویه که ببینین جبرویه که ام گهاین راستیه که بیداوی حتی که ام بیجین ره جبوتت خرابن یان دیسان ام نشیم براستی بیجین جبوه باشن لی تستانی خویا کر آواین بکتریه ین ماده این کجر بو جورین دن ین بکتریه پیدا دکن دکارن ببن اگر نخوشین کجر او انجام دوی دمه دا گرنگه تایبتمندی انتیبیوتیک یا های کمتر و کمتر کاریگر دبن و ایدی بکتری نه هم پیدا کرن زانیار دبیجن او تسته لسر بکتریین ججدرن جور بجور دکن جبرویه که ایدی پیوستیامه بریحان نینه جی همو آلین ولات من نمونه ورگرتن جی ترامپولینا زاروکان حتا سلاجه و پشیکان من نزیکی 5 جورین بکتریان دیتن ین کو شیانا کشتنا خانه روشتان هنه ین وکا قولونیا و هر وها قولونیا خول بردرمان همه جور دگره و دی سامبورین میزه لیکز بلانها چاوره درمانک نو یه گلک باندورین نکد زانیار هشداری ددن پیداتونکا زلال درمانک نو گلک دم و پره پدوی دبه هر وسا چند آریشه گل خواتینه هرز خندان دنگ امریکا دخیل توز ریشه هەیە هیچ جیاوازەیەکەیە هەلبەتە بۆیە دوای وەی کە ڕیشم بەرداوە نەخۆش ناکەوم هیچ تەندروستیەکی باش بە هیوایەوەی کە هەموو لایەگەر تەندروستیەکی باشی هەبێ لێرەشدا دێنە کۆتایی کورد کۆنەکشنی ئەمڕۆ تا ڕۆژی سێشەمە هەر شاد بن خدا حافظ